بابسینە پێنج هەواڵی گەرم و سەرنج ڕاکێش کوڕەکەی لاپۆرتە گیراوە. میدیای ئیسپانیا وتوانە ڕۆژی یەکشەمەی ڕابردوو و ڕۆژێکی زۆر ڕەش بۆ بخوان لاپۆرتای سەرۆکی بارسلۆنا، چونکە ئەو نەک هەر تەنیا تیپەکەی یاری بەرامبەر بە ریال مەدرید هەبوو کلاسیکۆی دۆڕان بە ئەنجامێکی خراپ، بەڵکو دواتریش خۆی چووە سەر ناوبژیوانانی یاریەکە و کێشەی دروست کرد و سزاش درا. بەڵام لەگەڵ ئەوەشدا کوڕێکی کەتنێکی بۆ ناوەتەوە لە هەمان ڕۆژدا. میدیای ئیسپانیا ئەڵێن دیارە کوڕەکەی لاپۆرتە کە ناوی گیلمیە و کوڕی ناوەندی باوکێتی هەر بەبوونی کلاسیکۆ، ئەمیش لەگەڵ قسە هاوڕەکەیە، خۆی کردووە بە مەدریدا و چوونەتە چێشخانەیەک لە نزیک یاریگەی سانتیاگۆ برنابیۆ بۆ نانی نیوەڕۆ. ئیتر ماوەیەک دانیشتن و خەڵک سەرقاڵی نان خواردن بوون. لە پراکسە هاوڕەکەی گیلمی هاواری لێبەرز بووەتەوە و کردوێتی بە دەنگە دەنگ و شەڕ لەگەڵ کوڕەکەی لاپۆرتایە و ئیتر کورگوتەنی خۆیان کردووە بە سینەمای خەڵکی ناو چێشخانەکە. و هەرچی لەوێ بووە ئاوڕیاوەتەوە قلەکەی کوڕەکەی لاپۆرتە هەر هەڕەشە ئەکات و سوور بووەتەوە، ئیترەوەی بە دەمی هاتووە نەیژێڕاوەتەوە. بۆ بەدبەختی لەو کاتەیە یەکێک لە وەزیرەکانی حکوومەتی ئیسپانیا لەوێ لەگەڵ چەند میوانەکە سەرقاڵی نان خواردن بوون. ئیتر دیارە کابرای وەزیر بێزار بۆ لە دەنگەندەنگ و شەڕەکەی ئەو دوانە و بە پاسەوانێکی وتووە خەمێکی لێ بخۆ. ئەمیش ڕێکدەستیاوەتە تەلەفۆنەکەی و بە پۆلیسی وتووە وەرن کاکە بیان پێچنەوە. پۆلیس دەمودەست چوونەتە نێو چێشخانەکەوە و پەلی کوڕی راپۆرتایان گرتووە لەگەڵ خۆیان بردویانە و تا ئێستا لای پۆلیسەوە ئەڵێن ئەیبین بۆ دادگا باوشی کە پارێزەر و خوان لاپۆرتایە بابێ ڕزگاری بکە. ئەمە هەواڵی یەکەمیان. هەواڵی دووەمیان سەرۆک باسی نەیمار دەکات. هەڵمەتی هەڵبژاردنی سەرۆک لە بەرازیل گەرمە. بۆلسۆنارۆی سەرۆکی ئێستای وڵات و لۆلا دا سیلڤای سەرۆکی پێش و لە ململانێدان دوو سەرۆک بە شوێن ئەوەن ببنەوە بە سەرۆکی وڵات. لەم گەرمەی پرۆپاگەندە و بەزم و ڕزمەیە وەک هەفتەیەک لەمە پێشووتمان نەیمار دا سیلڤا کە ئیتر ئێستا دیارترین یاریزانی بەرازیلە خۆی کرد بەناو بابەتەکەی ئەو ڤیدیۆیەکی بڵاو کردەوە کە تیایە پشتگیری لە بۆلسۆنارۆ دەکات و ئەڵێ ئەم سەرۆکە پیاوێکی زۆر باشە دەنگی پێ بدەن. ئەم پشتگیریە بەسەر لە لۆلا دا سیلڤادا تێنەپەڕیوە. دیارە پەس بووە بۆی نەیمار کردوێتی. لە هەڵمەتی هەڵبژاردنا لۆلا دەرکەوتوە قسەی بۆ خەڵک وروتوێتی وانەزان نەیمار لە بەرچاوی کاڵی سەرۆکی ئێستا پێتان دەڵێت دەنگ بە سەرۆک بن. من گومانم هەیە نەیمار لە ژێرەوە لەگەڵ بۆلسۆنارۆ ڕێککەوتووە لەوانەیە کۆمەڵێک لێخۆشبوونی بۆ باش دروست کرد بێ. بەڵێنیش بێ کاتێک کە بوون بە سەرۆکی وڵات بۆتان دەسەلمێنم کە ئەمانە چۆن لە ژێرەوە دەستیان تێکەڵ کردووە. هەواڵی سێیەم بە پێمان دەڵێ نۆرەی تیۆ هێرناندێزە. تا دەدزیکردن لە یاریزانان و هەڵکوتانە سەریان زیاتر و زیاتر دەبێت. دوای ماڵەکەی دیماریە کە هەفتەی پێش و ژمارەیەک دز خۆیان پیا کردبوو کابرای سیکوریتی فریا کەوت بوو هانەی بۆ پۆلیس بردوو، ئەمجارە تیۆ هێرناندێز کە لە یانەی میلان یاری دەکات هەمان بەزمی دیماریە بەسەرە هاتووە، بەڵام بەخراپتر. تیۆ لەگەڵ ماڵ و مناڵی خۆیان لە ماڵەوە بوو، سەرقاڵی سەیرکردنی تەلەڤیزۆن بووە. هەر ئەوە نەیزانیوە چوار زردە زەلامی دەموچا و پێچرا و لێ پێیا بوون و وتوویانە ئادەی چی هەیە و نییە لە ماڵەکەیە لە پارە و زێڕ و چشتی گرانبەها هەموویمان بۆ پێسرەوە. ئەو فەقیرە هیچی لە دەست نەهاتووە، هەرچی هەبووە کردوێتی دەستیانە وتوێتی کاکە چیتان ئەوێ بیبن پاس وازمان لێبێنن. ئیتر دزەکان وتوویانە خەمە نەمێ مادام تۆ ئەوەنە دڵباشی، ئێمە شەرچیمان بەدەست هات لێت ئەبەین. بۆیە ژمارێکی زۆر شت و کەلوپەلیان لێت زیبە و ئێستا پۆلیس دەستی کردووە بە لێکۆڵینەوە بۆ گەیشتن بە هۆکاری ئەنجامدەرانی دزیەکە. هەواڵی چوارەممان دەڵێ شاکیرا لە کۆڵ پیکێ نابێتەوە. وا دیارە شاکیرا بە ئاسانی لە کۆڵ پیکێ نابێتەوە، ئەگەرچی لە یەکتری ژیابوونەتەوە، بەڵام وا بە ئاسانی کێشەکە کۆتایی نایە. لە نوێترین بەرکەوتنیدا لەگەڵ شاکیرا پیکێ ناچارە و فەرزە لەسەری ڕێکلامی بۆ بکات. ئەمەیان چۆنیە؟ ئێستا بۆتان ڕوونەکەمەوە. یانەی بارسلۆنا گرێبەستی لەگەڵ کۆمپانیای سپۆتیفای هەیە کە ئەپێکی تایبەت بە گۆرانیە و ئیتر ئەم کۆمپانیای هەر کات بێوێ ئەلبوم یان گۆرانیشی هونەرمەندێکی نوێ بڵاو بکاتەوە دێت و لەسەر درێسی بارسا ڕێکلامێک دادەنێت وەک ئەوەی کە هەفتەی پێشوو بۆ درێکی گۆرانی بێژی کەنەدیان کرد. ئەمجارە وەک موسیس لۆزارۆ ڕۆژنامەنووس ئاشکرای کردووە سپۆتیفای گرێبەستی لەگەڵ شاکیرادا کردووە بۆ ئەوەی گۆرانی نوێیەکەی بۆ بڵاو بکاتەوە. گۆرانیەکە شاکیرا شیعرەکەی بە وردی هەڵبژاردووە و باز لە جیابوونەوە لە پیکێ دەکات و هەنێک بە نەرمی وە کورد ئەڵێ پیکەی شێلاوە. بەپێی قسەی ئەو ڕۆژنامەنووسە سپۆتیفای ئەمجارە لەسەر درێسەکەی بارسا بە گەورەی ئەنووسێت شاکیرا، وەکوی کە لە وێنەکەدا دیارە. هەروەها بۆشی هەیە لە یاریگەی نوکامپا پێشی شێک لە یاریەکانی تیپەکە گۆرانی نوێیەکەی شاکیرا لێ بدرێ و ئیدی دەبێت پیکێش بۆ خۆی ناسار جوێ بگرێ و ئەنجا خۆت بگرە بوو هۆی های جەماوەر. ئینفانتینۆ ئیندۆنێزیەکانی تووڕە کردووە. ئەمە دوایین هەواڵ دەبێت کە لە پێنج هەواڵی ئەمڕۆ مادەدەێت. جان ئینفانتینۆ سەرۆکی فیفایە هەرچی پەیوەندی بە تۆپ پێوە هەبێت ئەم لێی بەرپرسیارە. چۆتە ئیندۆنێزیا؟ خەڵک وایان پێشبینی کردووە کە هاتووە بۆ سەرخۆشی و بەسەرکردنەوەی مواڵباتی ئەو کەسانەی چەند هەفتەیەک نەوە پێش لە شەڕ و هەرای ناو یاریگەیەکە لە وڵاتەکە جانیان لەدەستدا کە ژمارەیان 133 کەس بوو. کەسی لە زیاتریەوە سەرۆکی فیفا چۆتە لای جۆکۆ ویدۆدۆی سەرۆکی ئیندۆنێزیا و ئیتر بۆ خۆیان پێکەوە تێر قسەیان کردووە و دیارە جەوەکەیان بەدڵ بۆ وتوویانە بۆ یاریەکی تۆپی پێش نەکەین. سەرۆکی ئیندۆنێزیا وتوێتی حەزم لێیە بێم بەڵام زۆر سەرقاڵم. ئیتر ئینفانتینۆ لەگەڵ محەممەد ئیریاوانی سەرۆکی تۆپی ئیندۆنێزیایە یاریەکەیان ڕێکخستووە و بەخۆ بە ورگەوە دەستیان کردووە بە یاریکردن و دوایی ڤیدیۆی یاریەکەشیان بڵاو کردوێتەوە. ئەما خەڵکی تووڕە کردووە. فینۆ جی باستیان کە ئەکتەری وڵاتەکەی و نزیکەی 2 میلیۆن فۆڵۆوەری هەیە پۆستێکی لەسەر بابەتەکە کردووە و ئەڵێ لە جیاتی ئەوەی یاری تۆپی پێ بکەن باشترە بچن سەردانی قوربانیانی یاریگەی گانجورو ها بکەن. ئەم پۆستە 20,000 لایکی بۆ هاتووە.
ماڵپەڕێکیش بەناوی باندێت فوتبال کە زۆر بەناو بانگە لە ئیندۆنیزیا نووسێتی 133 کەس جیانیان لە دەستداوە بۆی تۆپی پێوە کەچی سەرۆکی تۆپی پێی جیاناتووە بەدەم پێکەنین و زەردەخەنەی زلەوە یاری دەکات. ئەوە جێگەی شەرمە.